کابینه نه ی حکومت احرما کوردستان به وې کیته ناسکرین کابینه چاکسازی بویا دبراره اف هیرکاریند کابینه نه ی حکومت احرما کوردستان دا کو اف چاکسازی هاتی کړند همو وزارتونو دا بتشواځکی بویا اف کارمن حاجه د وی ویډیو له دا هیرکارین زترل <سؤال> سربسیتن حاجه ام دګلتمینه سپاس <سؤال> <سؤال> محمد چاکسازی یەکەم هەنگاو بوو کە کابی نەی نوێمی حکوومەت علممی کوردان گررتیابار. شووار ساللمەوە پێشبوو کە کابی نەی نوم بەکرد ای و بەدکردنی یا سال لە ڕێگی پارلەمان بڕیار و ورماەکانی حکوومتی لە ئاستیجیاز کاری کرد بۆ بنبەرکردنی گاندای. دەستپێکی چاک سازیش لە هەرمی کوردستان کە راگەنرا حلبەت خودی سرگوزیران مسوربارزانانی و تیمەکەی لە حکوومەت هەر لە سرەرتاوا کاریان لەسەر، یاساایی چاکسازی کرد. لە مەشاه چاکسازی لە موچ دامالا بەشین و امتیازادەکانی خانوشی ح ئەگاتە دواتر کە من بە شێوەیئفۆگرافیک لێرا بۆ ئێوەی داخەمەڕۆ. چاکسازیەکانی کابینەی نوم واتر لەماوەی ئەم 4 سالهدا کە پشتبستن بە یاسای چاکسازی ژمارە دوی ساڵی 2020 بووواتە پشت بەسررا بەو یاساایی کە لە ساڵی 2020 دەرکرا و بە شێوەیەک بوو کە لەکوی 16 197012 د سی شەهدان. 1992 دۆسیان ناپسەند و ناسی بوون ج2 دوۆی ل قۆڵینەوەیان لیکرا لەو کۆیکە هەبوو لا یاخودبلند لە شدانوان فالکراان کە زۆریان دوموچەی بوو یا ن شایستتەبوون جگە ل لە کۆی 5500 دۆسیی زیندانی سیاسیهوسیانناشاتەبوون و پیان یەکلابوو نەتەوە ئستا اما هموی لبواری چاک سازي دا بوله همو سکتره کنه ک کابینې نو هم هیڅ لانی کی لبیر نکرد و بویک چاک سازي ته ادب کرد بتواند گندالی بنا برکات ول کوي حت توصيه 1369 پداچونوې من حكم اندامان لم ريجش لقناغي کم دا 1809 داکريته داکره وورد بينيان بوکرا و 4189 دو موچيش بنەبکرا لابرااوە لە لە کۆلینەوەی ئەوەندەیان لا براکە دوو موچەی یان هەبوو لە قۆناغی دووەمیشدا کەسی وهزار یاخود تایبەت بوو بە هێزەکانی ئاسااییش و پێشمرگا 500 س دو موچەی بە هەمان شێوا بنەبرکران و لە کولینوان لەگەڵکرامەش چچێەوەی چاکستازیەوە هەر لە چوار ساڵی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستاندا. دەرچواندنی ڕێنمایی دارایی ژمارە دوازدا کە ٢ۆی فەزەیرانانی 2020 بوو ووا پێەیداچوونەوەی دوۆستی فەرمانبەران کە دو39 1940 فەرمانبەر ووردبینی کراوە بە موچەکانیانە جاشایی دارەکانی و موچەکانیان کێکان ئەگەر دو موچەی هەبووبێ هەمووی چووە ژێر کاریگەری یاخود ژێر ڕێنماایی و یاسای چاکسازی کا کابینەی نوەم هەنگاوی بۆنا، انی لەو ڕێگەەوە بەشێکی زۆر لە کێشەکان لە دووموچەی لە ناشست ای پاکت تااو بکات و پلەی خاننشنی دادوە پەرلەمانتار وزیر ئەوەی کە پلەکانیان بەرز بوو بریکاری وزیر بەڕێوبی گشتی هەموو ئەمانەکە4وار پل بوون بەفعلی کاریانە کرد ئەمانە بە هەمان شێوە چلیان ژماری خاننشین هەمووارکرایەوە لە ڕێژێ4 کەسییان هەموواکرراەوە. و جگە بۆ کەسانی بەرپرس لە باڵاکان هەمویان فمی ئاشکراکردنی بەرژۆنددی دارایەکانیان پێپڕرککرایەوە کە سرجەیان بەرپرسبوون و ئەو فۆمایان پڕکردەوە تا ئەو ملکوماڵی هیانن لە بەرژۆوەنددی یا خودود زیاتر نەبێ و لە بەرژۆوەندی تایبەتی خویاندا بەکاری نهەهێنن حکومت توانی لە ڕێگەی چکسسازیکردنی هەموو ئەوانەوە، ڕێ خستنەوە بۆ موچەکانیان و بۆ کارەکانیان بۆ پلکانی شیانکات جگە لەوانە حکوومەتئرەی کوردستان هەر لە چوارچوی چااکسازیەکانی کاری کرد بۆ دووبارە یاخود هێنانەکایەوەی باچ کە با کرایە سەرچاوەیەکی باش بۆ داهر وە هاوڵاتیان بزانن کە باچدان ئەمە ئەرکە و بەپی ئەو یاساییکە بۆیان دانراوە پێویستەکە باجەکانیان بر لە چوارچەوەی مەشدا96 باش دەر دوۆستەکانیان ئارااستەی دادگا کراوە کە ئامادە نەبوون باجەکانیان بن یا خودود خیان دزیوەتەوە لە پێدانی باچ. ئەمانش هەمووی لە چوارچەوەی چاک سازیەکانی کابینەی نوێمی حکوومەتتی هەرمی کوردستاندا بوو کە بەردەوام بووە لە چاک سازیکردن لە هەموو سەکتەرەکاندا.